بەشێک لە خەڵکی دەڵێن نەریمان لە پێش چاوی خەڵک خۆشەویستی بۆ مدیر عام دەردەبڕێ. ئایا لە پشتی ڤیدۆکانی شێوە بە هەمان شێوەیە؟ پشتی ڤیدۆکان دامی شەرمانە، دامی لێک دەدەین. وەڵا خۆشەویستیمان زیاترە بەخوای. زیاترە بەخوای ئەوەی لە ڤیدۆ لە ڕسممە دەیبینن ئەوە هیچ نییە. زۆر زۆر لەوە ئەلحەمدی لە یانی بینمان باشترە. ئەمە بەشێکی کورتی بەشێکی زۆر زۆر کورت. ئەمە بۆ خەڵکە دەرین کاکە جان خۆش بژین، ژیان زۆر خۆشە. باشە ئارێوە وەکو یعنی تۆ دەزانی ئاداب و تەقالید و کەلتوری کوردی چۆنە؟ باشە، ینی چۆن ئیجازت بە خۆتدا لە پێش چاوی خەڵک ماچی خێزانەکەت بکەیت؟ وڵا وەکو عادەت و تەقالید ئەوە فەرقی هەیە لەگە دینە. ئەگە باسی دین دەکەین لەوانەیە لە ڕێ شەرعەوە ڕێپێدراو نەبێ، بەڵام عادەت و تەقالید زۆربەی وڵاتەکان دەیکاتن. دومیش ئەوە خۆشەویستیە دەری دەبڕی بە خەڵک دەڵی کاکە جان، ئەگە ژنت هەیە ڕێزی لێبگرن، خۆشت بێتن. ڕاستی یعنی زۆر شتەیە دەوانێت پرسیاری کەم لێ بکەی بێنە سە مەوزوعی ڕاست. بەس ئەوەیە، تەنا هیچ کە نیە. یعنی ئەوە نیە بڵێ مەڵا لە بە هەتا دڵی گەندەکی بتاقێنم، نەخێر شتیوانە. بەس بە خەڵکەکەی دەڵێم کاکە جان ڕێز لە خێزانتان بگرن، هەتا لاتانە کەلاتان نەما ماڵینگۆ نەما ئەوە قەیناکە. باشە، هەستەکەی ینی بۆشایەکی ڕێسێ لە نێوان پیاوان و ئافرەتان زۆریشە. ئەرێ وەڵڵە، هەتا ئەو سێ سا ڕۆژێ کە هاتی مۆگە لە زۆرە لەوەی ئەوروپا دەیبینم بەداخەوە زۆر زۆرە. یعنی بە ڕێزەکی وەکووت و دەستی سێسار کەسی ماز دەکات تا ئافرەتەکی دێنی، یعنی ئەو ڕێزەی لێ ناگری کە لە ماڵی بابی ئەو ڕێزەی هەبووە. یعنی لە بەرچی تەواو یعنی ئەو شتانە زۆر زۆر دەور دەبینی کاک سۆرە. تەبعان عائلەی کوردیشێ زۆر سەرکەوتووە، با خەڵک نەرێ ژنەکەی ئەوروپیە بەس ئەوروپی دا هەڵدەرێ. من ئێستاش دەڵێم دەلم ئەگە کوردێک و هاوزمانە چ خۆتەبی باشترە، بەڵام زۆر ئەوروپیشەیە من خەڵکی دەناسم وەکو من نەزاعەتی باشینە ئەلحەمدوللە. باش، ئەگەر هاوسەرەکەت کورد بووە بڵێ ئاو لە پێرچاوی خەڵکو لە پێرچاوی کامێرە ماچت دەکرد؟ بۆنە خۆهەشە وە یانە هە بەخۆشت دیتیتن، دەوانێت لەو بەرنامەی توش دانیشتی بیتن. زۆر پیاویشێ عاز دەکا وەکو من یارمەتی خێزانەکەی بدا و زیاتریش ماچیکا و لە باوەشیکا، بەڵام لە بە عادەت و تەقالید نایکە. من لەو سێ چار ڕۆژێک کە هاتیمەوە هەندە قسە هەیە کردیتم عائلەکەم گوتیان کاکە جا ئەو قسانە دووبارە نەکەی و عیبە، واتە لێرە کەس لە بەخۆی ناژی، کاکسۆران لە بەخۆی ناژی، دەبی ئەو بەرامبەرە دڕازی بیتن. ئەوە زۆر زۆر مشکلیە بەڕاستی. نعیشەکی زۆر یعنی نەفەرەکە خۆی نابینتەوە، لەگە ڕێزم بە ساقێکی دەڕوات. ئارێ وەڵڵە باش.